سلطان لبتو بیانی تن باش با هوایی که لهر کیه کن لشتان ساق و تندروز بن دلتان عصود بر بیانی کی دیگه لگل بیانی 24 ایوا بینری ام پروگرام ابن با هوایی که پروگرام بطلی ایوا بن جا یک کجمر به یک آبین حق بکم ام پرا لبابتی جرا و جر لگل من بن دمانوی سودی تواو به ایوا بگینی چگل اوی که کتکی خوش لگل لکتری بسر بری بابزنی بابتکن من چی؟ خانم پنابرگل اکره کردستی کنی کرده تا سرچاوی که دهات بخوی و به های دست رنگینی لکر و پیشکی توانیویتی به جوی جیانی خوی دبین کند. هرچند بشه که زور لکر روشنموانی کن با کلوپلی تایبت با روشنموانی به انجام بده. بالا استا موبایل جورنالست یا خود روشنموانی موبایل با تا گرنگی که پیویستی او بواره به جوریک یان کاری حوال مردن یا خود کاری ویدئوی پیدا کرد. هرچند شیرپنجه نخوشی که ترسنا که رنگ مروف به هیواب که بلام امی که ای بینن به پیچوانی و شیرپنجه بوتا هوی اوی که جنگ به آواتی مندالی بگات و بتوانه برژه بخوندن داد. بله خانم دست رنگینوه دست ببگین که لعکره نشته جه و کار جوانکانی سرنجی امی راکشا که لسر راپورت بگین مونا سلیمان پنابره یکی خلکی روژاوی کردستانه چند ساله که ناو کمپی اکره نشته جه بوا او خانم به های دست رنگینی لکار و پیشکی توانی ویدی بجوی جیانی خوی دابین کت و کار دستکانیشی سرنجی دانشتوانی کمپکی بلای خوی دا راکشا. ناوی مونا سلیمانه از خلکه روژ آوامه از 2013 از درباسی کردستانه بوم وقتی هم هاتنا کردستانه هم هاتنا قلعه آکره از هل آکره رو نشتیمه وقتی از روز آوا من کاری دستید کرد. پشتی امراویانم هاتنا کردستانی و مدی گلک والایی جمعه و براستی یعنی وضعی من نخوش بونو ام پرابر بونو ام سر وقتی ولاتی خواه یعنی ام دور کتن جراتی خواه دور کتن ام یعنی گلکی ام جمعه یعنی معادز بون دیسا ام گوزی بگرمه کاری خواهی دست جیان پنابر یک گلکی زحمت است و چه یعنی جن به چه زلام به جی و بشغلی حتی کار به خواه معیشت بکه ایمن از وی کاریت کم از و علماتیت کم از هم جیان خواجی برودم از هم دبرم علا خواجی که پید کم از هنه کادم دیاری از هنه که از دفروشم از حق که دستینم از به جیانم علا خواجی که پید کم با های جنگی عراق و ایران و مینه که زور دزنین چین را و لشخ و کیوکانی او نوچانی که شابیتی اگو. جا تیمی هلگرتن وی مین برای و برایتی دزگاه گشتی کاروباری مینی هولیر با بردوامی با پرستنی جانی هولاتیان ایگوندکان حلمتی فراوانی هی با پاکردن ویان. جا سر رای اوش که تیمی تایبت با خوشیار کردن وی هولاتیان لمین و تقمانی هی کردستان 24 ویستویتی لنزیک و آگاداری او شعر کردنوا به تو بی گینه دو پر رشوهی که راپورته که کاری لسر کردوا تیمی و شعر کردنوا لوی بونه تیمی کرسان بیستو شعریش لوی بونه که چونه تا نیو چند ماله کی کوچری چون که کوچری که نیش لو نوچانه زور جار نیشته جی ابن حتو چو اکر بایی که مترسی لسر جیان یعنی بید کاری خوش شعر کردنوا بو او خلکتا کرد جالگل ما منو بیدر
رێنمایی بە کۆچەریەکان دەدەن بەسەر چەند گروپێک دابەش بوونە بە شێوەی جیاواز لە ئاستی تەمەن کار لەسەر وشارکردنەوەی منداڵان دەکەن بێ ئەوەی کارەکەیان پێڕاگرن ئافرەتانیش ڕێنمایی دەکرێن و لەلایەکی دیکەش کار لەسەر شوانکاران دەکرێت تیمی بەڕێوەبەرەتی و شارکردنەوەی دەزگای مینن ئەمجارە کوێستانی گوندی ئاڵانە سەر بە شارەدەی حاجی عومەران لە نزیک سنووری ئێران وێستگەی کاریانە تیمی زۆر چالاکن و پرۆفیشنالن لە کارەکانیان توانی ویانە لە سەرەتای دەستپێچی کارەکانیان تاکو ئێستا خەڵکێکی زۆر لە مەترسیەکانی مین و تەخەمەنی ئاگادار بکەنەوە و هوشیاریان بکەن و کە چۆن مامەڵە بکەن و ئەو شوێنانەی کە چێلگەمینن و ناوچەی مەترسیدارن هوشیاری بدەنە ئەو خەڵکە کە بە هیچ شێوەیەک نزیکی ئەو شوێنانە نەکەونەوە لەژێر ئەم ڕەشماڵی کۆچەریان گفتوگۆ گەرمە و لێرە گەورە و سەرپەرشتیارانی مەڕداران هاوبەشیان پێدەکرێ و لە نێویشیاندا قوربانی مین هەیە ئەیوانەکە پناوان غەمەوە بوو ئەمنیش هاتم ئەو لای لێ بگرب بە مەدەری وەلارن دەبیتۆ بەکەتم تەمامە چشم لەو خوارەی ڕاهات پێکەی لۆ بەستم و وەلا زەهەنجی ئەمنیان تەو لای ڕابردم ئەو جادە هەبوو تەلا حاجی عومەر ڕاهەتا هاتم هەتا بنیانە چۆمانێ بێ بۆ نیوڕانە بۆ نیوڕانە بە غوا زاوەختەجی هەستام و بەرس بیانی لاقیان لێ کردبووم ئاماری دەستگای گشتی کاروباری مین دەری دەخات دوای ڕاپەڕینی ساڵی 1993 هەرێمی کوردستان 13,527 کەس بەرمین کەوتون کە نزیکەی 4,000 کەسیان جانیان لەدەستداوە ئەمساڵیش تا ئێستا 33 بەرکەوتەی مین تۆمار کراون کە 5 کەسیان جانیان لەدەستداوە و 28 کەسیشیان بریندار و کەمەندان بوونە و کۆچەریانیش بەشێکی قوربانیەکانیان بەرکەوتووە مەڕداری لە کوێستانان بۆ کۆچەریان پڕ لە سەختیە مەترسیەکانی مینیش وەک پاشماوەی جەنگی زۆر جار لێرە ژیانیانی خستۆتە مەترسی و قوربانی ماڵی و جانیشیان داوە تەیفور محەممەد کوردستان 24 دەڤەری باڵەکایەتی جالۆ بابەتانە دەمانەوێت سەبارەت بە بابەتی قسە بکەین کە ئەمەیان میوانمان لەگەڵە بێت کە جگە لەوەی کە پاکێج و راپۆرتی لەسەر ئامادەکراوە بەڵام میوانی تایبەتیشم لەگەڵ ئەبێت بۆی کە زیاتر گفتوگۆی لەبارەوە بکەین چونکە بابەتێکی پەیوەندیدارە بە هەر تاکێک لە ئێمەوە ئەویش بەکارهێنانی لە ڕادە بەدەری تۆڕە کۆمەڵایەتەکانە کاریگەری خراپیان لەسەر تاکەکانی کۆمەڵگا و خێزان و پرۆسەی خوێندن و تا دواتر هەبووە زۆربەی ئەوانی کە بە ناتەندروست تۆڕە کۆمەڵایەتەکان بەکارەهێنن قوتابیانن یاخود لە خوار تەمەنی 20 ساڵیەوەن بەپێی بەدواچوونەکان تیکتۆک لە هەموو تۆڕەکانی دیکە زیاتر بە ناتەندروست بەکاردێنرێت کاریگەری خراپیشی لەسەر ڕەفتاری تاکەکان هەبووە هەرچەندە وەزارەتی گواستنەوە ڕێوشوێنی پێویستی گرتووەتە بەر بۆ سنووردارکردنی تۆڕە کۆمەڵایەتەکان وەزارەتی ڕۆشنبیریش دەڵێت کە دەکرێت لە ڕێگەی دەرکردنی یاسا و ڕێنمایی تۆڕە کۆمەڵایەتەکان ڕێگ بخرێتەوە یاخود یەک بخرێتەوە چۆن کار بکرێت وا چاودێریکردن و بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتەکان لە هەرێمی کوردستان بزانین بە چ شێوەیەکە بێت بەڵام راپۆرتە بینەر بین دواتر میوانشمان لەگەڵ دەبێت و گفتوگۆی زیاتریشەکەی خانەوادەکان گرنگترین بەشن کە ئێمەمانوێت سەبارەت بەوان لەبەی کە خانەوادەکان تووشی لە یەکترازان نەبن بەهۆی تۆڕە کۆمەڵایەتەکان و قسە بکەین جا لەگەڵم ببێننەوە ڕۆژانەیانەوە بۆ 10 کاتژمێر تۆڕە کۆمەڵایەتەکان بەکاردێنێت بە باش و خراپ وەسفیان دەکات بەڵام لەبارەی تیکتۆکەوە ڕای جیاوازی هەیە و پێی وایە هیچ سوودێکی نییە زانیاریش بەو کەسەی بەکاری دەهێنێت نابەخشێت هەندێک لە تۆڕە کۆمەڵایەتەکانە من لە خۆمەوە دەمێ دەست پێ بکەم لە خۆمەوە ڕەشێکەمەوە نەمێنێ عین لە خۆمەوە دەستی پێ بکەم هەتا بەیانی نانون ینی زۆر هەیە زۆر بە خراپە بەکاردێ من زەنگ تیکتۆکیش باوەڕتە بێت تیکتۆک شتەکە بەس کات بەسەربردن ئەو هیچیکە نییە کە لە وەرەزیان کەس خەڵکانێک بەخۆی بەکاری دێنێ و هیچی سید و ئیستفادەیەکی نییە هەردوو وەزارەتی ڕۆشنبیری و ناوخۆ و داواکاری گشتیش لە هەرێمی کوردستان لە هەوڵی ڕێکخستنەوەی تۆڕە کۆمەڵایەتەکاندان بە شێوەیەکە کەمترین سوکایەتی و قسە و پۆستی نەشیاوی تێدا بێت بۆ ئەمەش ڕێنماییەک ئامادە کرابوە وتەبێژی وەزارەتی ڕۆشنبیریش ئاشکرای دەکات کە ناتوانری ئەم تۆڕانە سنووردار بکرێن بەڵام دەکرێت ڕێک بخرێنەوە و یاسا و ڕێنماییان بۆ دەربکرێت حکوومەتەکانی دنیا گیریان خواردوو بەدەست
دنیای مجازی و یعنی کمپیوتر سوشال میدیا زو زحمت تو بتوانی همو اوشتانی که تو اتو بیکید یا همو او سرکیشانی که لو تورانا ها بتوانی کنترولی که اتوانین رگر بین لوی که بناوی آزادی و شیرازه خزانی کردی شیرازه کوملگه کردواری به هجوانکانی ام کوملگه ناشرین نبن اتوانین لو رگریان لیب کین جگلوی وزارتی گواستنوان لرگی پاکیج انترنتی خیزانی و بکرهنانی تو روستای تو اپلیکیشن کانی سنوردار دکد لین پیوندی دارکانی حکومتی رمی کردستانیش پروژه که تابتی آنامده کردوا که ترکو ملایتی کان سنوردار بکاتو با تابت تیک توک که قصو باسی زوری لسردکریت رنا سعالی کردستان بستشوار حولیر بگمان به بینینی او راپورتی که رناسی هاوکار من اماده کرد بو هر یک یک لئه مکه دی بینین بو چند چرکی کش بید یک فیدباک یک من بخوما لدائه و روشانه چه کش بیر اما با دیار تورکو ملایتی کنوین اده تا چند یک ام تورکو ملایتیانه بو ناو دروس کرا که تورکو ملایتی بید اما با یک و کب کاتوا نبو پیچوانه ببیتا تورکو جیامند کاتوا لکو ملگا و همان تور با دود شواز باسیلی او بکین کامیان بو با تورکا من پیوندی بدا بخلکی که تروا کامیان بو با تورک و کتورکی ماسی گرو من جیاب کاتو لکو ملگا بویا دمانوی زیادر گفتگوی لسر بکی دکتور احمد سیده ماوسای زانکو سبارد با تورک و ملایتی کن و رنگ دانوی بتای بتی لسر رفتاری خزان دمانوی ام بانیا نگل جنابت گفتگوی لسر بکی بخیر هاتی دکتور زور سپاس سباخر سپاس با جنابت سپاس بایوش دکتور کامیانی لکم شوینین اما لنا او تورک و ملایتی لگل خلکاین یان شانالت راو کراینو چین ناو تورک و دور کوتینو بله اه بنای خواهی بخشنده مهربان سپاس با بستوال با ام درفت سپاس با زنابت سوان خان سلاو لبینرانی بستوال با بیانی بیانیان باش سبارت با تورک و ملایتی کن هر اگل سمکه که بخواه دست ببکین تورک چی کمالایتی با ایما تاک کن بتوان لگه او تورانو زیادتر با کمالایتی بن چون که مروف و سروشتی خواهی تاکی چی یعن کائنی چی کمالایتی ها حزی با کمالایتی ها حزی با وی که لگل خلقا بی حزی با لگل جان و لگل خوش و نخوش کانی خلقا بی اوی استا ایما هستی پیدا کن ولی ناو کمالگای کردی ایما باز دکن و تایبت علاقه ما با کمالگا کانی ترنیه چون که لبر بابت یک علاقه ما با کمالگای ترنیه که دواتر باسی دکم اویش اوی ایما کمالگای کردی بوینتا بله بوینتا بوینتا او ماسی کتوری کمالایتی راوی کردون و خریک دخورین و دبرجین آگاش مندینیه که وقت نمان توانی و وکو پیویست وکو اوی کوا گنزاو لگل کلتوری ایما لگل تاککانی ایما لگل روشنبریتی ایما لگل آمده باشی تا چی کرد بورگرتنی او بابتانا چون که اگه بین توری کمالایتی ایما دابشکاری ببکین کمال کشد دگریتا و براستی بوی ایما لناو کمالگای کردی نمان توانی و وکو خوی یان بشیوی چی گنزاو توری کمالایتی بکر بینین چون که استا ایمایی تا چی کرد اما دباشی من تدانه با بورگرتنی او تورانه با او شوازه یعن دباش نکردنی تورکان با پی کسایتی کسکان بونمونا کسی که پیویستی با وی تویتر بکار بینه از سیچ تیشتر بکار دینه یعن گنزاو با تویتر گنزاونی با انستگرام یعن با انستگرام گنزاو با فیسبوک گنزاونیه که واتا با پی ایمه چون ستایلی جلو برگکان من ستایلی خوارنکان من با پی پیداویسته کنی ایمه با دنیایی و تورک و ملایتی کنیش با پی راده جیریو رادی بیرکردنەوەکانی ئێمە و رادی بینینی ئێمە بۆ ژیان رادی ستایلی ژیانی ئێمەش چونکە ستایلی ژیانیشمان کاریگەری لەسەر ئەو بابەتەکە و بابەتی ستایلی هەتا وەکو چۆن بڵێن ئەو تەبەقە ژیانی کە ئێمە تێیداین یعنی طبقاتمان هەیە لە طبقاتی ئەکادیمی طبقاتی هەژار طبقاتی کارکار کرێکار هەمووی ئەوانە ئێستا وای دیهاتە زۆرێک لە کرێکارەکان خەریکن خەریکن کارەکان یان لەدەست دەدەن لەبەر ئەوەی مەشغوڵن لەگە تۆڕەکە وڵاتیەکان بورە با لێرە ئەوش بڵێن یاخۆ دکتۆر ئێمە وامان لێ هاتووە ڕۆڵی خۆمانمان لەبیر چۆتەوە هەر یەک لە ئێمە بووینە بە شرۆڤەکارێکی سیاسی هەر یەک لە ئێمە بووینە بە پزیشکێکی تایبەت هەر یەک لە ئێمە بووینە بە دەروورناسێک لەەوە باگراوندێکی خراپ دەدات بە کۆمەلگا لەبەر ئەوەی بۆ نمونە ئێستا مەسەن ئەم چەند ڕۆژە گۆڕانکاری سیاسی زۆر لەناو گۆڕەپانی ژیانی عێراقی گۆڕەپانی سیاسی گۆڕەپانی ئیقتیسادیە هەر کەسێک لە تۆڕە کۆمەڵاتیەکەی خۆی کە تەعلیقێک دەنووسێت تەنانەت کۆمێنتێک تەنانەت لایکێک تەنانەت شێوازی لایکەکە ئایا لایکەکە بەس لایکە یان شتیشی لەگەڵایە ئیمۆجێکی پێکەنی یان گریانێش ئەوانە شتێک دەداتە خەڵکی بینەر یان ئەو کەسێ کە تۆر بەکاردێنێ و تۆ شتێکی بۆ نووسی کاریگەریەکی نەرێنی یان ئەرێنی دروستەکە
دوازار که من شتێکی نەرێنیم بخوێندەوە لایکێکم بۆ کرد دوازار یەکەم شێر یەکەم کە شێرم کرد بۆ کەسێکی تر لەوانەیە ئەو کەسە بە شێوەیەکی ئاسایی لە ماڵدا نیشتووە بەڵام کە ئەبینێ لەوانەیە لەگەڵ من فرێندا لەگەڵ کەسی تر فرێن نیە لەگەڵ لایکەکەی من شتێکی بۆ ئەچێ بەویشەوە کاریگەر لە سەو دۆستەکە دوازار هەموو کۆمەڵگا ئەو نەخۆشی دەگرێتەوە لەوانەیە کۆمەڵە کەسێکی کەم لەناو کۆمەڵگا پەیوەست بن بۆ بابەتە بەڵام هەموو کۆمەڵگا کەشێ بۆ دۆست دەبێت بۆیە ئەو بابەتانە یعنی ئەگە کاریگەری نەرێنی لەسەر هەموو کۆمەڵگا دروست نەکەن ئاسایییە بەڵام کە ئێستا دروست دەکەن و کە ئێمە نازانین بەکار بین جا ببورە کە ویستم ئەوە تەواو کەم لە تۆری کۆمەڵایەتی چەند شتێک زۆر زۆر گرنگە یعنی ئێمە کەسمان ناتوانین دژی تۆڕە کۆمەڵایەتیەکان بینچونکە دەتوانم بڵێم پێداویستی ژیانە پێداویستی ژیانیش بە پێی شتەکان دەگۆڕێ من یەکی چل ساڵ بەسەرێ لەگەڵ کەسێکی بیست ساڵ لە کەسێکی خوار بیست ساڵ فەرقەکان بۆی ئێمە سێ دەتوانین لە سێ چەمکا کۆیان بکەینەوە ئەو کەسەی کە بەکاری هێنی تۆڕی کۆمەڵایەتیە یان زۆری تۆڕە کۆمەڵایەتیەکە یان ئەو کەسەی ڕیسیڤەری تۆڕە کۆمەڵایەتیەکە وەرگری ئەو تۆڕە کۆمەڵایەتیە و چەند کەس فۆلۆوەریتی چەند کەس فرێندیتی چەند کەس ئەو ژمارەی لەلایە کە ئەکاونتەکەی پێدانەوە چکان دێک تۆڕی کۆمەڵایەتی بە پێی ژمارە مۆبایلەکانە کەواتە ئێمە چەندە بتوانین یوزەرەکان ئامادە بکەین ئەگەر بمانێت ئێمە کۆنتۆلی کێشەکانی تۆڕی کۆمەڵایەتی بکەین بوانێت ئێمە تۆڕە کۆمەڵایەتیەکان وەکو پێویست بەکاربێنین ئەبێ تاکەکانی ناو کۆمەڵگای کوردی لە هەموو ڕوانگەکانەوە لە جاکە باز دەکەم لە ڕوانگەکان یعنی پەروەردەی خێزان پەروەردەی تاکەکە لەناو خێزان پەروەردەی تاک لەناو ناوەندەکانی خوێندن پەروەردەی تاک لە ڕوو ئاینیەکانەوە پەروەردەی تاک لە ڕووی کارکردنەوە هەمووی ئەوانە ئامادە باشی بۆ بکرێت بتوان بیکەینە یوزەرێکی باش ئێمە کێشەمان لە تۆری کۆمەڵایەتی نیە کێشەمان لەو کەسێک کە تۆری کۆمەڵایەتی بەکاردێنێ یان ئەو کەسێک کە وەرگری تۆری کۆمەڵایەتی باشە کاتە و سێشتا گرنگە چی بوون کامیانمان باس کردو ئێستا یوزەرەکە خودی ئەو تۆڕێ کە بەکاردێ گونجاوە لەگەڵ تەمەنەکە و لەگەڵ شێوازی ستایلی ئەو لەگەڵ ئەو کەسێک کە بەکاردێنێ وەرگرا باشە وەرگرەکە ئێستا من قسەکەرم باشە خودی ٢٤ لەگەڵ ئەو کەسانی ئێستا بینەری ئێمەن باشە کە من قسە دەکەم ئەگەر قسەکانی من گونجاو بوو کەسێکی قسەکەرێکی باش بووم و ئەو کامیرە و ئەو بابەتانەی ئەو ئامێرانەی کە ٢٤ نەقلی دەکا چەندە کواڵیتیان باشتر بێت ئەو مندە باشتر دەگاتە بینەر زۆر ئەگەر بینەر بە ئامادە باشێکی باش سەیری بەیانی باش بکات ئەو کاتە پەیامەکانم باشە دەگا بۆیە ئێستا ئێمە پەیامەکان لە تۆڕە کۆمەڵایەتی وەکو پێویست ناگات چونکە ئەو سێ گرنگیانەمان ئەو سێ خاڵانەمان گرنگی پێنەداوە نەمانتوانین ئامادەش باشی بۆ بکەین وەکو نمونەی چی وەکو نمونە کەسێک سەیارەیەکی ٢٠٢٢ پێیە بەڵام چونکە شۆفێرێکی باش نییە جادەکانیش ئایبی نیە لە جادەی ١٢٠ مەتریە وەرەگەڕێ دەعمەکە لەبەر ئەوەی کەسێکی بەکارهێنەرێکی باش نییە ئەگەنا نە شەقامەکە کێشێک هەیە نەئۆتۆمبیلەکەش کێشەی نییە و هەموو ئامرازەکانی مەسەن هاتووچۆ ئامادەکراون بێڵێ ئەوەندە بڕۆ ئەوەندە وا بکە لە تۆری کۆمەڵایەتیش ئەو بابەتانەمان هەیە لە تۆری کۆمەڵایەتی هەموو شتێک فلتەری بۆ دانراوە حسابی بۆ کراوە بەڵام لەبەر ئەوەی لێلای ئێمە کە بە دەستخۆشیشەوە کە جەنابیش ئاماژەت پێکرد وەزارەتی گواستنەوە و گاردنی خەریکی ئێستا پاکێجی خێزان یان کۆمەڵی شت فلتەرەکە لەبەر ئەوەی ئێستا ئەزانین کە پێویستیەکی حەتمیە دەبێت ئەو بڕیارە بدەین ئەگەنا کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتی سیاسی خەریکە کێشەی ئیقتیسادی ناو خێزانیش بەو شتانە تێکەشتانە دێتە ناو کۆمەڵگەوە هەر کەسێک ئاگاداری ماڵی بەرامبەرەکەیت یا ماڵی کەسێکە کە لایکی کۆمنتی بۆ ئەکات ئەزانێت چیە ماڵەکەی ئەگزارێت باشە دکتۆر بابینە ناو باسی خێزانەوە چکە ئێمە گرنگیەکە لە بابەتەکە وەی باسی خێزانەکەین ئەگەر بینە لەو ڕۆوە سەیری بکەین ئەگەر منداڵ دایک و باوک یاریەکی گرانبەهاشی بۆ بکڕێت ئەو پەڕی زۆر زۆر هیلاک بێ ماندوو بێ بە یاریەکە و کاتژمێنەکە دوایەوە دیتەوە دیسانەوە داوای مۆبایلەکە ئەکات داوای ئایپادەکە ئەکات خۆگەر بگەڕینەوە بۆ پێشتریش جارانیش هەر یاری منداڵمان بکڕیایە بۆ منداڵەکەمان هەر کەمە یاری پێکرد دواترە چۆ بە دیار سەرقەباغ و سەلەی پەتاتە و پیازەکە و شتی تری ئەگر بەدەستەوە یاری یعنی مرۆڤ هەر بە دوای دایمەن ئەوەی کە هەیەتی بە دوای شتی دیکەش بەڵام لێرە بابزانین ئەوەی کە بەدیلە ئەوەی کە ئەڵتەرناتیڤە لەناو خێزانە بۆ منداڵەکان کە بەکاری نەهێنین تۆڕە کۆمەڵاتەکان بەکار نەهێنین نەکەونە ژێر کاریگەرکە چییە زۆر زۆر بە شێوەیەکی سادە باسی بکەین ئەزانی کەی تۆری کۆمەڵایەتی کۆنتۆلی خێزانی کرد کەی هاوسەرەکان دایک و باوکەکان غیابیان هەبوو کەی دایک و باوکەکان بوونەوە ئەو دایک و باوکەی کە هەست بە بەپرسیارەتی دایک و باوکایەتی بکەن نەک بە ئەرکی دایک و باوکایەتی هەستن فەرقی زۆر زۆرە من باوکێک بم هەست بە بەپرسیارەتی باوکایەتی بکەم بەیانیان کاتەکەم بۆ مناڵەکانم دابنێم و لەگەڵیان نامخۆم لەسەر ١٠
وهتا هم بيكو نتسي دروا وازنينم لقل نيوران كديني وبيكو أقامان ليك بيه بتليفون أقامان ليك بيه أوران بهمان شوا شوان بيكو درسون معنا بيه همو أوا لقل بوني داي كوباوك بشي وتندرس لكا وادكا من دالكان من بير لوا نكنو لأما دور كونوا كاتا باريو برايتي كي باشي بكين باريو برايتي چونتي هل هس كدلما برفسياريتي وتساو ديري كردنو بدوا داسون لقل بون إما كاتك لقل كسيق نابين أو كسر لقل ما نابي دوري كبتوا بطبيعة حال إنسان بس لوش إنسان وايا شيء لقل بلقل أوابي كأتيت أنا وتوريكم ملاياتي بوتي أو ندا آلو دي بوا استوى أمري آلو دي صن آلو دي ما دي خوش برمانة يا آلو دي بابت توريكم ملاياتي كان فيها بوا كزور لقل خلك كان خريك برو نخوشي دروني درون ببي أجان خوبي بتوشي خموكي بوا تودي دوره پریزی بود توشی آب و که آوند دای کو باوشی خوش نه آوندی موبایل کی خوش ده آوند خوش کبری خوش نه آوند میاد دکی خو خوش نه آوند سناب کی خوش ده آوند خیزان کی خوش نه آوند فیس بوک کی خوش ده بیتن همو او بابتنا زیگرویه من شتگ ببم قبل شتگ ببخشم قبل شتگ لدزدم بوی دای کو باو کان ابي ليره وبزنن او دای کو باو کی لروش ل دای بونی من دالکی اکاونتی بو دکاتو بحسابی خو دای وک ل دای بون هدیه ک بو یکم او جورتين تشي كوشندية تسليم من دالك تيكي او موبايلي كبيش او من دالك بقات التمني با با ناوتش لي ابني تمن جورو بتوك نازل اي تمني دروست استا الين بس كم اي تمن بجمارا اتوان بلين من زياكره ويشتري هلو راس تكانم يعني تمني زياكره وتمني عقليه يا ما كي من هذا كان من تمني عقليا جيشت اوي بتوانن باش خراب ليك زياكره وان زعما مش تكان يا بروبليم ودبي بيش اوش براسي بي خمنا وخلي شي بي غاندن خلي شي وشياري بي بلم او موبايل تصور سي كات لازمان كان غير كان شي باش دكتور لازمان كان اسا مالي بورا مالي خاله مالي خزمه رفيقه تنانت تابعكاني هاو بوليتي بلي حمويان موبايل يعني شون اتواني شون اتواني بلي اما تماني دروس نية بوتو بو نمونا لبولي دوانزا بولا اوتو بوت هيا يعني لبولي نو بولا اوتو بوت هيا بلي ام من دالة چاو لچار دورو براكي خويكا شون اتواني كنترول يوشتبكي من دالك تساولي كريكا وكو بيم قوتي لفراغة بتساولي كريكا اقد دايكو باوكا كا توازود يان هبي ازاني اما زوشت مان هيا هندكش ماني حضورة هندكش توازودا يعني استا من ليرم بلام تند من توانيو ما بهموش تيك حضورم هبي لو بابتا تواجدي شو ما بي كاريغري دروس كم دي سن او كاريغري دروس تكا دايكو باو كان سداني مال خزمانه كان لزياتي اوي لزياتي اوي بي ونديكو ملاياتي لو سدال بقوت كان على دي كرم برو لقل امو زاكت ياريبكا اي باش تيديات لبر اوي او ندخو فلسطيني اما ايشكين وكو دايكو باوك لبر اوي منو بياوكا يعني دايتشو او افريتيك اتسينا ماليان مازال ما بخوش بكيف خمان ايشكين موبايل دي برو ياريبكا نازاي تيديكاتو اما كيشمان اويا او نبوني فلترا من دالا كتشتيكا بلام لقتيه تشبوده يعني قلت فيديو تشبوده كزياتر اما يعني بير لو ناكن وكمن دال ينهر زكات كسيكي تواو وكو من تنها تمني فرقي هي اقلنا حزي ارزو لمن زياتره بيركنا وكاين لمن كيشترن استمنا لك بين لمن زياتر اتواني بكار هني توريكم الله تي بيو بتنا ناوروشي بابتا كان بيمانوايا او كبوتسو كلا رويتا لا رويت زاستوا يا لا رويتا منوا تواني كبت بعكس سوا زور زياتر تواني تدا وزور زواتر دا تواني بل زستي توانا كان يبقى اجر اراست كري تشي باشي هبي بلان ام خو برستاني ايش كان كاسينا سردانيك لبر اوت ساولك الى اموزاكي دكاتسونكا بابو داش اموزاكي شي هدوان هل بوشي وازر وشتو كوات ايمين هو كاري تيك داني من دالك كان نق من دالك خدي خوي اجرنا هر من دالك برو رابرسيب كيستا بابي بيتا رابرسي نو من دالك كان بيبلي لبرتي وايا يكسر جري جري الى دايكو باوشيكا هذا من تسيب كم دايكو باوكم بخوان خريك مش خريك يا بم دايكو باوكم اجي من يمش مزبورم او شتبكم دو هزار اما براستي حتى لا لا توركم الله تكان زوريان داوي تمد ليكا او اي ما دي سانتوشي تشي بو انتوشي نا راسيك ودرو كرنيك بوين لقل توركا التمني تازه سالة عدوم التمني مهاش دي التمني بيستا كأسي داخل بيه او تورب تعاملي او شتي لقلكا تعاملي او تمني لقلكا دكتور تشارسر تشي اصان صورك انا بيلي كو دس بيبكا ناو خيزان او دس بيكا يلا سروتر لا خيزان دس بيدكا سنك اما سوفان خان لبير ما نسي شش صالي تمني من دال كدليم شش صالي تادي مكتب بس باقسمنا الان مكتب شكا باقسا هم كاتش كمله ويا هم اوشتاني فيلي كان هندك دياري كلاوة باشا ناتس دناو تفاصيل ونا وردكاري جيان بلام دايكو باوك او شش صالي كا بومندال دان دراوة بومندال دان دراوة دبيه بشيوازك ايشي لسربكا بتواني بزاني او مندالة بيوستي بتسي بهايكا بتسي قيميكا
تيدا بتسيني توي تيدا بتسيني إيه ما أو حسابنا كل نشر صار إيه ما إستا أو حديقة إلى بشت ما نوي باشا أو حديقة أكيد باخت سواني كي زور باش شارزات هنا وتابت وانا بوتن سقة زواني بيتا لو شو أنا قلت سينم لو شو أنا أبي سنوبر بلو شو أنا أبي داري سيفر بيه لو شو أنا أبي نافوريش بودوس كم منال بهمان شيء وبيويست وكو باختيك إما تعامل قبل كن هنديك شتى إما لتمني توار صالي أي سنين لتصل صالي إشي بياتي فلام ليه بودا أني دكتور شو كاتك يزور كاب موا لا تحقيق نوع لا خوين دنجاك أنجام درا دولتان إكيد دراوسة كمن دنيش هو بدوي أم بابا تاني أسيرش ما كردلا بوي كمن دال لوت هوشيار بتبقات لقطاب خارك كان كاريان كردوت صاروا تشين جنيم يعني هنا ولا تنيش موبايل يقدر ناو كلا روي بعض أو شابولانو كأيداتوا او گنمه اندان او بو ماوی دروش گنمه کی تریش علی شونی کی اسای دان او دایو سن سوزی کن گنمه کله کله شونی کی اسای بو زور با اسای سوز بو او ایت تریش تور کوم لاته کی سوز نابه او ز سوز او دوی پروردی او اگر بکری بکاتی کی کورت تاچن لروی پروردی او خندن گاکان بر پرسیار لسری ک من دالان اگر اگادر کن لروی درونیان کاریان لک لروی تدرسی شو کاریان لیکات تا درنگانی کی شو مود او بابتی ک جناب باسی دکی صد لصد درسته لروه پروردهی که امله بیلمان نتیه کمالک شپولی فیزیایی که کلمان تیده که امه مود من ده گوره کاریگری ما لصد درسته که او کسانی لجوری نستنه لجوری نستنه انترنت پیه موبایل پیه خواهی چی آسایی نکن او کسانی لشوینه چی آسایی ببه همو یعنی بابتی چی الکترونی خواهی که هم باشتو کاریگری را من دادش به همان شی و کاریگری دوسته که باشتو که با باز کم با بینرانش یک کمپانی کاری نو شاری هولیر باور کی مقابله کرد لگال خصم لگال یاکن ل درفتی که او کلمه دانی که ایشیان لگال اکن موبایل دستیان او بو است ممنوع کرد و قدغیا باشه قدغیا ربحی زیادی کرد و کاریگری یعنی او ریاکشنی که کلمه دکان لگال او کسانی که دین بو بازار کردن که زور زیادی کرد و خلقی بخوراچ شو که واتا امش اگر بمانی من دال کن من گشیو نمویه چی تندرست و سرچشته بکن، ابد دوریان خیلی ولی بابتا، حتی اما دکتر نیه چی باش، اما پیوست من سر وی یوزری چی باش بین، پیوست من دوی اما به پی حادثه کن منو پیداست کن من تو رکان بکار بینین، اما تو رکو ملاقات کن، پیوندی کو ملاقاتی نیوان خومن لگل خومن، خومن لگل خزانمان، خومن لگل کمال جاولات من زیاد که نک اما نببینه قربانی تو رکو ملاقات کن. بله سپاس تکی، زور سپاس که تکمان زود کم بو سبارت بام بابتا، بابتا که زیادتر حالا گرفت سپاس با دکتر احمد سیدا. ما مصلای زنگو سبارت به طور کاملا تکانو کاریگری که لسر خیزان قسم من کرد سپاس دکم سپاس با ایوش سپاس با باش دچین سر بابت یکی دیگه که قصه لسر بکین و گفتگو بکین بلام هاوکارانم یارمتی دارم من بابزانم کم بابتا با هاوکار با بینران باز دکین اویا که بله اچین سر بابت که باسی کاری روزنامه‌وانی اکنون با کلوپل تایبت و آو کلوپلانی که تایبت بر روزنامه‌وانی بالام هر چند دبشه کی زور لکار روزنامه‌وانی که با کلوپلی تایبت بر روزنامه‌وانی انجام دادن بالام استا موبایل جورنالیستی خود روزنامه‌وانی موبایل با تاگرینگی کی پیوستی او بواره بجورک یعنی کاری هوال نردن یا خود کاری ویدیویی پیدا کرد هندک جاریش چند کاری که روزنامه‌وانی پی انجام دادن لامبابتا بینید روزنامه‌وانی موبایل و نو ویدیو دنگو حوال لرگی موبایل کیوا لزوترین کاد دا دگینه تبینر. بو تبشگ لپروسی درست کردی پیامی روزنامه‌وانی. مبز لماوی حو سالی کار کردی دا دو سالا ببردوامی موبایل با کار ویدیو کانی بکرده هنه تو. هل لو رگیشو منتاجی دکاتو دینیرد با کنالکی. البته همون روزنامه سرشته لی مشکیاتی اویا که چون بتوانی خیره هوا لکه بگیرد. اما یکی که بابتانی که روزنامه نوس زور پیوی پا بنده. موبایلی که کلو شتانی کلی نکار روزنامه نوسی لی صدا زور بکار دیند. و خم است موبایل زور بکار دیند. و باشه کی زور روزنامه نوسان بکاری دیند. زوربونی بکار هنرانی تور کمالاتی کن گرانکاری لشیوازی پروسی گیندن لمیدیای کلاسیک دا درست کردو. بجوریک ماماستانی زنکو لبشی میدیا گرنگی دادن به فرکاری کاری روزنامه‌وانی با موبایل زیرکه کن. روزنامه نوس یک به خوی موبایل که و رومال حدث کنه که و حتی منتاج که و اجازه تو با اما هر بای است خریک ورده ورده خوی اخزینه تناو ادبیات میدیا و دی به تبه شکل زانستی میدیا که موبایل جورنالیزمی پیالن. به هوی بونی هندک تایبت مندی لموبایل زیرکه کن داو گرنگی دانی خلکی و روزنامه‌وانان با کوالیتی ویدیو جوری نوی موبایل رولی که پیشکو توتری لجیهانی را گیندن دا بینیوه.
روزنامه‌نی موبایل نسرو به موجب به تنها لاین روزنامه‌نوسان و بکار نیست بلکه حوالتیان اجده توانن رولی پیام نیریک ببینن و گرته و حوال با کانال تلویزیونی کن بنیرن به هوی اصانی بکار هنن و خیرهی لگیندن دن نیان برزم کردستان 24 سلمانی اوی که سرنجی همو ایمه که خلکی کردستانی راده کشه جگل و سرنجی گشتیارانیش راده کشید او جنگ جوانی که کردستان هست. جاله هایی نهواری به خال نبود بزن و نرکهایی دژی که بیانیان و اواران لبران بر آو پروژهایی به خال درکون. سرنجیگش شریانان راکش ها کسب کرانی آو شونش آیان بوده بین کردون و برداومش چاودریان اکن با پرستن لدستی راوچه کن. لکاتی به نگرتنی تیمی کردستان بیستوچوار دولا آجلا که و کند درکوتون امش لر پیکودی. دیمنکان لسمارتفونی کسبکارانی به خال و گشتیاران ورجیراوه. در کوتنی بزنو نیری چوی اوانی دلخوش کردوه. سرباز خوانی ریستورانت و موتیل لبه خال. چی رو چی در کوتنی او اجل چویانه من بوده جره توا. نزیکی ساله که به در کوتن بس همون روشک در نکون. سرتا یک دو دانم بینی دوای روش بروش شماریان زیاد با آخر زار که بینیم هشت دانم به یکو بینی و اما اوکو خوان کارانی به خال و کرکاران همو من با شو روش پارزگاریان لی اکین او من با دابین کردن و عمایتیان اکین هوادارم حکومت و لانی پیونی دار لانی برپرسیش همه هنگ بیت لکاتی وی نگرتن دا دو لبزن چویکان لبرانبر به خال در کوتن چویکان با ارامی دلورانو لودتو با او خوارنوه هاتبن کاسبکارانی ایرا شو و روش لراوچکان دیان پارزن گشت و گزاری روانزیج در کوتنی چویکان با بو جانوی گشتیاری بگرین دزانه تو لگل ایداره نوچکج سرقالی دانانی تیمی پارزگارین لین ماوی که هست ببونی چندین آجال چویلا تیاکانی دوروبری به خالکین امش رنگدانه چی زور زوانی ها بو خلک چی زور ده بودیتن یا لیجنه چی پولیسی جنگ من با ایران اردوه تبلیغی همو خلک که من کردو آنه که لیرن با ایلا هر اگری چی نخواز رو اگه داری قائم قامیتو یا خود ایمه یا خود پولیسی جنگ بکن با ای با زودترین کاد بین سرخط حلکوتی جوگرافی اداری سربخوی سوران چوستانی و چیاییه چندین زور اجالی چیوی و لنوی اندجماره چی زوری بزنونری هیا زگل دفری برزن لبشکانی دیکی ایدارکا دیارده راو کردن لگلاوی کمی کردوا لهشتا هیو اجال چویکان لجر هرشدن تیفور محمد کردستان 24 هاوین هواری بخال دستی هاوکر من تیفور محمد خوش بید سواس یکین با ام دیمن جوانانی که توانی بوی لکاتی خویده با ام تو ماری بکاتو امش بکید با ایوا بیخینه بردیدتن بابین سر باوته که تیکه که بسی وزارتی پرورده حکومت یاریمی کردستان اکین که با پروسه خویندنی سال 2022-2023 کمالک پروگرامی تایبت با هوشیار کردن خویندکارانی دانا و لپال پروسه فیر کردن که اما باید دیاری کراوه جا بریاریشا لرگای سمینار و دیدار لناندکانی خویندن ام پروگرامانه جب جب وزارت پرورده حکومت یاریمی کردستان 13 ایلولی به کمین روشی دست پی کردنی پروسه خویندن لسرجم قطاب خانه و نواندکانی خویندن دیاری کرد. بریاری شا امسال لپال پروسه فیر کردن هفتانه روشک دیاری بکرد با سازان سیمینار لناو قطاب خانه کنده با هوشیار کرنوی خویندکاران و برست کرنوی استی نشتیمانی و برپرسیارتی قطابیان با نشتیمانه کن. امسال سه روش ترخان کراوه کامل رنمایی دادره تا قطابیان که اوه گرنجیشی زوری هیا با هم پرورده کردن هم لروی پرورده خیزانکانوه اویش اوه یکمیان گرنگترین شد خالاوه که ایمه لسر خوشویسی نشتیمان قصده کن لسر بکارهنانی امیری او امیرانی که
که ضرر دادن بۆ نمونە چەندین کارەساتمان بینیوە لە ماڵەکانە کە مناڵ بەهۆی بەکارهێنانی سیلاح و چەقۆ چەندین ضرر و زیانی داوە. هەر بە نزیکبوونەوەی پرۆسەی خوێندن، وەزارەتی تەندروستی بە هەماهەنگی بە ڕێبەرایەتی ئاگشتیەکانی پەروەردە چەند بنکەیەکی تەندروستی دیاری کردووە تاوەکو هەموو ئەو مامۆستە و خوێندکارانەی ڤاکسینیان وەرنەگرتووە بەر لە دەستپێکردنی پرۆسەی خوێندن ڤاکسین وەربگرن. لەگەڵ نزیکبوونەوەی دەستپێکی ساڵی خوێندن ئێمە بنکەی تایبەت بە پێدانی ڤاکسین بۆ ئەو مامۆستا و خوێندکاران ناکەینەوە کە تا ئێستا ڤاکسینی یان وەرنەگرتووە، ئەتوانن بە پێی ئەو خشتێکە دان ڕێسەردانی هەر ناوەندەکانی ئەوە بکەن و بۆ وەرگرتنی ڤاکسین دژی ڤایرۆسی کۆرۆنا. لە چوارچێوەی هەنگاوەکان بۆ دەستپێکردنی پرۆسەی خوێندن بە فەرمانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بڕی 20 ملیارد دینار بۆ ناوەندەکانی خوێندن لە پارێزەکانی هەرێم بۆ ساڵی 2022 بۆ 2023 دابین کراوە. دەلیا کەمال، کوردستان 24، سلێمانی. بەڵێ، بە نزیکەی دوو هەفتەیەکمان ماوە کە ناوەندەکانی خوێندن بکرێنەوە. دەمانەوێت سەبارەت بە ژیگە قوتابخانەکان ئەروها تەندروستی قوتابیان لە قوتابخانەکان قسە بکەین. ئەم بەیانیە ئاری ئاغۆ بەرپرسی ژینگە و تەندروستی لە بەڕێبەرایەتی گشتی پەروەردەی هەولێر میوانی ئێمە. بەخێرهاتی کاگاری، سوپاس دەکەین کاگاری. بابزانم کاری ئێوە وەکو بەڕێبەرایەتی گشتی پەروەردەی هەولێر سەبارەت بە ژینگە و هەروەها تەندروستی چییە؟ بەتەمان چی بکەن؟ ئامادەکارەکان چی؟ بەڵێ، زۆر سوپاس. زیارە بەشی ژینگە و تەندروستی لە ناوەندەکانی خوێندنە بە درێژلەی ساڵانی خوێندن هەمیشە هەولی داوەکە لە پاڵ پەروەردە و خوێندنە بایەخێکی زۆر بەو بوارە بداتن. بەر لە ژینگە، بەر لە تەندروستی ژینگە بێگومان کاریگەری خۆی هەیە. ئەگەر ژینگەیەکی باش و تەندروستمان هەبێت، بێگومان پێویستمان بە چارەسەرکردنی تەندروستی نابێتن. ئەمە لە ناوەندەکانی خوێندندا ساڵانە گشتاندن دەکەین کە ئەو نووسراوانەی لە وەزارەتی پەروەردەوە ئاراستەی بەڕەواتی گشتی دەکرێتن و ئێمە شۆکو پەروەردەی گشتی دواتە گشتاندنی دەکەین بۆ هەر یازدەی پەروەردەی قەزا کە چەند ڕێنمایەکی ژینگە و تەندروستی لە خۆ دەگرێت لە چوارچێوەی باشترکردنی ناوەندەکانی خوێندن لە ڕووی ژینگە و تەندروستیەوە. دیارە ساڵانە ئەمە ئەو کارنامەوە کردی، بەڵام ئەوی خۆشبەختیە ئەو ساڵ سێ ڕۆژ لاندرا بۆ هەفتەی چاڵاچی لە سێزدەی مانگۆ کە قوتابخانە دەکرێتەوە حەفتەی مانگ دەکرێتە دەستپێکی خوێندن، بەڵام ئەو سێ ڕۆژ چار ڕۆژە چەند تەوەرێک دەستنیشان کرایە، هەم ڕێنماییە هەمیش بەدواداچوونە. یەکێک لەو ڕۆژانە بریتە لە گەیاندنی پەیامی ژینگە لە ناوەندەکانی خوێندن. لەگەڵ ئەوەی ئەمە نامانەوێت تەنها ڕۆژێک بێت ژینگە بابەتێکە کە دەبێت هەمیشە لە زین و لە بیرکردنەوەی هەم قوتابی و قوتابخانە و ناوەندەکانی خوێندن بێتن. بە خۆشحاڵیەوە جگەوێت کە ئەمە ئەو گشتاندنە دەکەین بۆ ناوەندەکانی خوێندن. خۆشمان وەکو تیمی بەڕۆیەتی گشتی پەروەردەی هەولێر سەردانی ناوەندەکانی خوێندن دەکەین. چەند بەرنامەیەکمان هەیە، یەک لەوانە کە ئەو قوتابیانە کە سەرەتای دەستپێکی قوتابخانەیانە کە پۆلی یەکن کە دێنە قوتابخانە، دەمانەوێت بنەمام چاندنێک دەستپێ بکەن کە هەر قوتابیە و ئەو قوتابخانە کە زیاتر پانتاییەکی سەوزاییان هەیە نەمامیان بدەین، ئەو نەمامانە بچوێنن یەکەم ڕۆژە لەوەوە دەست پێ دەکەین کە بزانن کە شتێکی بە ناوی ژینگە، خۆشەویستی ژینگە. دواتریش چەند بابەتێک هەیە باسی دەکەین. باشە کاگاری، ئەوەی کە گرنگە لەبارەی تەندروستیەوە لە دوای کە پەتای کۆرۆنا هات، ئێمە ڤاکسین کردن بۆ بابەتێکی گشتی و زۆربەی زۆرمان ڤاکسینمان کردو و تا ئێستاش ئەگەر هەبێت ئەکرێ بەردەوام بێ ئەوە، یعنی خەڵک ڤاکسین نەکرد بچێ ڤاکسین بکات. ئێوە وەکو تەندروستی لە بەشە تەندروستیەکە چیتان بۆ ئەوە کردو، وەکو پارێزگاکانی دیکە هیچ ناوەندێکی تایبەتتان دانەوە بۆ ڤاکسین کردنی مامۆستایان؟ بەڵێ، ساڵی ڕابردوو 38 ڕێک ساڵێک بە لێ ئێستا بە خۆشحاڵیەوە لە لێوان وەزارەتی تەندروستی و وەزارەتی پەروەردەوە سەنتەرێک دەستنیشان کرا لە بۆ مامۆستایان، لەبەر ئەوەی کە لە دەستپێکی دەوام کاریگەری نەبێت لە بۆ سەر شوێنەکانی کە کام مامۆستایەکان بستنە بنکەکانی کە بنکەیەک تایبەت بێ بە پێدانی بە ڤاکسین بۆ مامۆستایان. ئەوە بوو لە سەنتەری فاخر میرگۆزۆری سەنتەرێک بە تایبەت بوو بە مامۆستایان کرایەوە. ئێمە وەکو سەرپەرشتیکار لە ڕوانگە پەروەردەیەکەوە بە خۆشحاڵیەوە لە دەستپێکدا هەستمان کرد ساردیەکە یان ناحاڵیبوونەکەیە، بەڵام دواتر بە پێی ڕیزبەندی و بە پێی ئەوەی کە هۆشیارێک دروست بوو بە خۆشحاڵیەوە مامۆستایەکی ئێجگار زۆر هاتن کە لە سنووری پەروەردەی گشتی هەولێر پێدانی ڤاکسینیان وەرگرت و هەمیش کارتەکانی وەرگرت و لۆژەمی دووەمی جۆریان گرتەوە. هەروەها لە بۆ قوتابیانی لە قوتابیانەی کە ویستیان هەبوو ئارەزوومەندانە بوو، ئەوانیش کە تایبەت قوتابیانی قۆناغی ئامادەوی یان پەیمانگاکان لە بوانیش بە هەمان شێوە
ڤاکسین دەدرا لە ماوەی نۆ مانگیکردنەوەی سنتەری ڤاکسین تەنها لە سنتەری ئێمە سنتەری فاخر مێرگۆسۆری نزیکەی 39000 فەرمانبەری وەزارەتی پەروەردە هاتن بە هەموو تا ئێستا بەردەوامی هەیە لە هەمان شوێن نیە نەخێر ئێستا لە سنتەرەکان هەیە لەبەرو ئەو کاریگەری نمایە هەموو ژەمی دووەمیان وەرگرتیە کارمەندانی با بڵین ناوەندەکانی خوێندن لە کارگوزار بێت مامۆستا بێتن هەموان بێکەوە وەریان گرتیە ئەوەتان کردووە بە مەرج ئەم ساڵ ئەو مامۆستایانی کە دێنەوە ناوەندەکانی خوێندن بۆ دەرس پێدانەوە بە قوتابیان کارتی ڤاکسینەن هیچ ڕەمەکان تەواو کردبێت وەکو مەرزێکی گشتی ئەوە مەرزێک نییە بەڵام ئەو دەبێتەوە سەر خودی مامۆستایەکان کە پێویستە یانی ئەو هەوڵە بدەن لەبەرەوەی ئەوە هەوڵێک کە وەزارەت و لاەن حکوومەت هەوڵی بۆ داوە بە حەقەت ڕێژەیەکی ئێزگا زۆر هاتینە ئەوەی وەری نەگرتبی ڕەنگە هۆکارێکی تەندروستی تایبەتەوی بەڵام ئەوەی ئەمە بەدوەرداچوومان کردی ئەو ناوانەی کە بۆ ئمە گەڕاتەوە نزیکەی سەتانەوەتی بەسەرەوە وەریان گرتووە زۆر باشە کاگاری بابینە سەر بابەتی تەندروستەکە لە ڕووی خۆراکەوە هەندێک لە باخچەی ساوایان و هەندێک لە قوتابخانەکانیشان کە ژەمە خۆراکیان تێدا هەیە چۆن بەدوەرداچوون ئەکەن چۆن ئاگادارە بن لە تەندروستبوونی ئەو خواردنانە ئەو تیمانەی کە ئەو خواردنانە لێ دەنێن و دروستیەکە نەبێکێ بن بڵێ ئەمە لە ناوەندەکانی خوێندن لە باخچەی منداڵان تا دوایین قۆناقۆناغی دوازای ئامادەیی چەند بەشێکمان هەیە با بڵێن چەند خاڵێک ئێمە بەدوەرداچوون لەسەر دەکەین لە باخچەی منداڵانەوە کە گرنگێکی خۆی هەیە ئەویش سەردانی باخچەکانی منداڵان دەکەین چەند ڕێنمایەکەی دەبێت جێبەجێ بکرێتن خواردنی بەیانیان و خواردنی نێوەڕۆیان کە لە بۆ قوتابیان ئامادە دەکرێتن دەبێت ئەو کەسێک کە خواردن ئامادەکا بەر لە هەموو شتێک هەم کارتی ڤاکسینی هەبێت هەم کارتی تەندروستی هەبێت پشتنینی کردبێت ئەو پشتنینە بۆ ساڵێکە دەبێت ئەنجامی دابێتن ئەمە هەم نووسرااو دەکەین هەمیش بەڕێبەری باخچەکان دەبێت بە هەمان شێو نووسراوەکان مام لۆبینەوە خۆشمان بەدوەرداچوون دەکەین کە دەبێت ئەو مەرزانیان هەبێتن جگە لەوەش خواردنی منداڵان کە ئەو خواردانای کە خشتەیەکمان هەیە لە شەممە تا پێنج شەممە تایبەت باخچە ناحکومیەکان ڕەنگە حکومیەکان بەشلێکیان هەیە بێ بەشلێکیان نایەبێ بەڵام ناحکومیەکان کە من منداڵی خۆم دەنێرم بە ئەو باخچەیە بە ئامانەتۆ دەنێرم تۆش دەبێت وەکو بە ڕێوبەرگان وەکو کارجێڕی باخسە بە ئەمانەتۆ خواردنەکەی بدێ بەشلێکیان ڕەنگە بۆە خواردنیشان هەبێتن بەڵام لەگەەوە نەبێتن ئەمە وەکو جاری یەکەم تێبینی خۆمان دەنووسن و ئاگاداریان دەکەنەوە لۆ زاری دووەم ئەو کاتی سزا دەدرێن ئەو سزایش هەم سزایکی ئیداریێ ئەوان تایبەر و بە باخچەی منداڵان لە فرۆژگایەکانیش لەگەر وەزارەتی تەندروستی کە ئەوانی بەشلێکیان هەیە بەشلی تەندروستی قوتابخانەکان چەند مەرزێکیان هەیە لە فرۆژگایەکان دەبێت بە هەمان شێوە ئەو مەرزانەش جێبەجێ بکەن هەندێک خواردن هەیە بە حەقەت نابێت بخورێتن کە ئەو کەسێک کە خواردن ئامادەکا وەکو لەف ئامادەکا بە هەمان شێوە دەبێت شوێنەکەی گونجاویتن بە وەکو تیمی پەروەردەی گشتی و تەندروستی و لیژنەی قامقامێت ئەمە بەدوارداچوونی خێرامان کردیە ساڵی ڕابردوو پێشترش ئەو شوێنانەی کە مەرزی تەندروستیان نەبووە ئەمە دامان خستونە پێبژلاردن و غەلامە کراون ئەوانە هەمووی لە پێناوی تەندروستی قوتابیانە لە پێناوی تاکە کەس نییە بێگومان بابێنە سەر ژینگەی قوتابخانەکان تەندروستبوونی ژینگەیی بۆ ئەوان بە چ شێوەیەکە هەندێک لە قوتابخانەکان هەن کە هیچ مەرجێکی قوتابخانەی تێدا نیە بۆ نمونە قوتابخانە ئەهلیەکان یاخود باخچەیەکی ساوانی ناحکومی دەبینی ماڵێکی زۆر بچووکە هیچ ژینگەیەکی تێدانیە ئەمانە تا چەندێک ئێوە چاودێریان ئەەکەن و ڕێگریان لێ ئەەکەن یاخود دەبێت ژینگەی ئەو شوێنە بگۆڕدرێت بڵێ هەر قوتابخانە و باخچەیەکی ناحکومی کە دادەمەزرێتن بە کۆمەڵە فلتەرێک تێدەپەڕێتن یەکێک لەو فلتەرانە بەشی ژینگە و تەندروستیەکە ئەمەش چاودێری دەکەین کە ئەمە واژوی خۆمان لەسەر دەکەین ئەو کاتی مۆڵەتی دەدرێتن جگە لە کۆمەڵە ڕێنمایەکی ئیداری هەیە ئەو ساڵ نزیکە ئێمە تا ئێستا لە یەکی شەشەوە تا ئەمڕۆکە نزیکەی هەفتا ناوەندی خوێندن کراوەتەوە بەدواداچوونی خۆمان دەکەین ئەو کاتی مۆڵەتیان دەدەینێ یەکێک لە مەرجەکان کە لەم ساڵانەی دوایی گرنج بێدرابوریتێ لە هەر باخچەیەکی مدانە کە دروست دەکرێت دەبێت لە 600 مەتر کەمتر نەبێت بەداخەوە پێشتر قوتابخانە باخچەی منداڵان هەبوو لە خانۆکی 150 مەتریدا بووە کە لە خانۆکی 200 مەتریدا بووە ئێستا وەزارەتی پەروەردە ئەو ڕێنمایی دەرکردێ نابێت لە 600 مەتر کەمتر بێت لەو 625 دەبێت سەوزایی بیتن ئەوەی ما وەکو ژینگە و تەندروستیت ئەمە چاودێری ئەو دولایەنە دەکەین هەم وەکو سەوزایی دەبێت باید بۆ سەوزایی بداتن بەر لەوەی کە مۆڵەت وەرگری بەر لەوەی کە
قوتابی وەرگێ دەبێت گرنگی بە سەوزایی دەبێت و سەوزایی چاند دەبێتن دوش باڵێن ئەو شوێنەی کە تایبەتە بە دەستشوشتن بە حەقیقەت کە شوێنێکی زۆر گرنگە شوێنی دەستشوشتن و تەوالێت لە بۆ قوتابیان دەبێت شوێنەکە خامیان بێتن و شوێنەکان مەرزی تەندروستی تێدا بێتن دواترین ئەمە ساڵانە 2000 سەردانیان دەکەینەوە وەکو بە دەوراتچوونی خۆمان باشە زۆر سپاس دەکەین ئاری ئاغۆک بەرپرسی ژینگە و تەندروستی لە بەڕێبەرەتی گشتی پەروەردەی هەولێر میوانی ئێمە بوویت سپاس زۆر سپاس بۆ بەڕێستان زۆر سپاس بەڵێ دێنە سەر بابەتێکی دیکە باس لە ئەو کەسانە ئەکەین کە جاریوە هەیە نەهامەتیەک نەخۆشیەک یاخود کارەساتێک کە بەسەریان دێت بە تەواتی ژیانیان دەگۆڕێت نەک باڕاستەیەکی خراپ بەڵکو باڕاستەیەکی باش و دەگەن بە خەون و ئاواتەکانیان جا دەمانوێت لەم بابەتەیە باس لە خانمێک بکەین لەگەڵ ئەوەی کە تەمەنێکی هەیە بەڵام بەهۆی ئەوەی کە تووشی شێرپەنجە بووە هەوڵی ئەوەی داوە کە پەرە بەو ئاوات و ئارەزۆ بدات کە خۆی هەیبووە جا چەند شێرپەنجە نەخۆشیەکی ترسناکە و ڕەنگە مرۆڤ گۆشەنشین و بێهیوا بکات وەک باسم کرد بەڵام بە پێچەوانەشەوە شێرپەنجە دەبێت بە هۆکاری ئەوەی کە ژنێک بە ئاواتی منداڵی بگات بتوانێت درێژە بە خوێندن بدات لەم راپۆرتە کە دەیبینن ئێستا هەست بەوە دەکەن کە کەسێک ئەگەر نەخۆشیش بێت چۆن دەتوانێت ژیانی خۆی ڕێک بخات تەمەنی 59 ساڵە ئەمساڵ دەچێتە زانکۆ دایکی سێ منداڵە و هەموویان ژیانی هاوبەشیان پێکهێنابە لەناو کتێبخانەکەیدا ڕۆژانە هەم خەریکی دوورین دەبێت هەمیش درێژە بخوێندنەکەی دەدات ئەو 12 ساڵ پێش ئێستا تووشی نەخۆشی شێرپەنجە دەبێت بەهۆی وەرگرتنی دەرزی کیمیایی دەستەکانیشی لە جووڵە دەکەوێت دکتورەکان بە بنەماڵەکەی دەڵێن بە ئازاد بێت و هەرچی حەزی لێیە با بیکات تەنیا هاوکاری بکەن کاتێک ئەم ئازادیە بەدەستێنێت بەبێ بیرکردنەوە لە شێرپەنجە بڕیار دەدات دەست بە خوێندن بکات و ببێت بە دیزاینەری جلوبەر ئێز نەخۆش کردم بەوی ئەمەلیەت کردن گرتن ئەوی پێنجە شیری پشتیوی حەشت مەهە تەداویە ئەوی کێموتەراپی پرۆفێسۆرێکێ بوو ژمەرە گو ئەلیشی چێکێ دەستی من ژبەر کێموتەراپی نەدگرتن مامۆستایی ژمەرە گوت کێفا خوایی تو چی مەکتەبێ تو چی قرسی تو زانی سەربەستی ئەسنای نەخۆشیە مدا گەلێکی ئالیکاریە من کرد مامۆستایی زارۆک شیش خۆ زان جینارێ من هەواڵێ من بێژن تەف دەستێک دان من مەقە خۆ نەخۆش حەساب نەتکرد گوێ ئەس باشم لە ژوورەکەیدا شێعرێکی ئەحمەدی خانی هەڵواسیوە کە دەڵێ هەتا تۆ دەور و دەرسان نەکەی تکرار و مەسروف لە دنیا تۆ نەبی نەمەشهور و نەمەعروف هاوسەرەکەی خاتون دەڵێت دکتورەکان پێیان وتم ئازادی پێ بدە با بەدڵی خۆی بژی لەگەڵ ئەوەشدا هەموو ڕۆژێ بەخۆی بڵێت من باشم و نەخۆش نیم هەر ئەمەش وای کرد خاتون بەسەر شێرپەنجەدا زاڵ بێت دکتۆری کولێ دنهێری دەدی کو مامۆستەی شێر بووژی بمرە یەک بیەک ئاخوی گوناها ئەو نەخۆش کو دمێژیی خۆدا بێژە ئەزێ باش بم باش دبە یانی تشتا بێکردنی هێواری علمیدا مەکریە ژڤر شوندا نەخۆش بخوا بخوا دوێ بێژە ئەز باش بم مگو ئەمێ چ بکن ئەوکە سەربەستە بکێف خۆخەیە مراجعەتی ئونیڤەرسیتەی کرد ئیساڵ وێ دەرس بە ئونیڤەرسیتەی بکە تا گوێرێ سەر خێری ئیدی ئەزێ ماڵێ بم ئەزێ کارێ ماڵێ بکەم ئەو ژیارە دبستانی هەموو مرۆڤەکان بە درێژایی ژیانیان ڕەنگە دەیان جار بکەونەوە بەڵام گرنگتر لە هەمووی ئەوەیە کە تۆ چەند باوەڕت بە خۆت بێت باوەڕ بەخۆ بوون وادەکات مرۆڤەکان هەستنەوە و هێز بە بەرخۆیان بدەن وەک چۆن خاتون لەم چیرۆکەدا توانی بەسەر شێرپەنجەدا زاڵ بێت و چارەسەری بکات ئەفسانەشاه محەممەدی کوردستان 24 ئانکارا بەو هیوایی کە تەندروست و سەلامەت بن هیچ کاتیش هیوا لە دەست مەدەن هەر بەیانیە کە هەڵدەسن ئەوە دیارەیەکی خودایە کە بە ئێوەیدا و دیسانەوە دەتوانن هەناسە هەڵمژن و دیسانەوە دەتوانن بەردەوام بن لەم ژیانە وێ بەو هیوایی کە هەمیشە تەندروست بن بەخواتان دەسپێرم ماڵتانەوە خواتان دەکەم